بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گەشتی شیکاری وەرزشی لە دوا ڕۆژی هەفتە دێمەوە لای ئێوەی بەڕێز و خۆشەویست. ئەمڕۆ دوو تەوەری تایبەتم بۆ باس کرد، بۆ باس دەکەم. تەوەرێکیان پەیوەستە بە پڕۆژەی مانچستەر سیتی و گواردیۆلا کە حەز دەکەم سەرنجێکی لەسەر بدەم و کاریگەری ئەم دوو یاریزانە لە پێکهاتەکەی، و تەوەرێکی دیکەشم باسکردن دەبێت لەسەر بابەتی کیلیان مپاپێ لەگەڵ دواهەمین کۆبوونەوەی لەگەڵ شێخ تەمیم میری قەتەر، و هەروەها قسەکردن دەبێت لەسەرەوەی کە دوێنێ لە کۆشکی سەرۆکایەتی فەڕەنسا مپاپێ کۆبوونەوەیشی کرد لەگەڵ میری قەتەر و هەروەها لەگەڵ سەرۆک وەزیرانی فەڕەنسا سەبارەت بە داهاتووی یاریزانەکە و دوایی لێکەوتەکانیش لێرەوە باس دەکەین. پێش ئەوەی باسی مانچستەر سیتی بکەم، لێرەوە دەڵێم بۆ ئەو ڕووداوە نەخوازراوەی کە شەوی ڕابردوو لە شاری هەولێر کەوتەوە کە کۆمەڵی هاوڕێ ئەزیزی خۆمان زیانێکی مادی گەورەیان بەرکەوت کە بینەری شیکاری وەرزشی و هاوڕێ ئەزیزی بەرنامەکەمان بوون. خوای گەورە بە باشترین شێوە بۆیان قەرەبوو بکاتەوە شاءاللە، زیانەکانیان خوای گەورە بۆیان جێگە بکاتەوانێ و لەگەڵ قەدەری ئیلاهیە هیچ شتێک ناوترێ و تەنها دوعای بە خێریان بۆ کەین، خوای گەورە کاریان بۆ ئاسان کە و بە زووترین کات بکەونەوە سەر ئیش و کار و کەسابەتی خۆیان. لەسەر مانچستەر سیتی من دەمەوێت چیت بڵێم لەسەر ڕیتمی یاریکردنی ئەم تیپە چی؟ من ناچمە هیچ دۆخێکی یاریکردنی گواردیۆلا بەراورد بەوی دیکە و بەوی دیکە و بەوی دیکە. من باسی پڕۆژەکە و بۆکەم، پڕۆژەی مانچستەر سیتی. زۆر هاوڕێ دەپرسن یانی ئەم قسانەی کە لە پشت گواردیۆلاوە ئەکرێ ڕاهێنەری پارەیە و یاریزانی نەبێ بەو جۆرەیە و ئەمە بێ و بەو جۆرە و بەو جۆرە. با من یەکسەر لە نەقدی دووەمەوە جواب بدەمەوانێ کە دەڵێن گواردیۆلا ئەگەر یاریزانەکانی بەو جۆرە نەبێت ئەوە دەستکەوتەکانی بەو جۆرە نیە. بۆ نمونە لە ڕابردوو باسی چاڤی و ئینیێستا و میسی ئەکرێ، بۆ نمونە ئێستا باسی کیڤن دیبرۆین ئەکرێ، باسی هالاند ئەکرێ، ئەها هەموو کات باسیەوە ئەم قسانە لێک دەدرێتەوە. بەڵام ئەسڵی ئەم بابەتە چییە؟ ئەسڵی ئەم بابەتە چییە؟ ئەمە بە بڕوای من کێشەکە لە گواردیۆلادا نییە. گواردیۆلا خۆی هەموو کارێکی خۆی یعنی بە مەزبووتی و بە ڕێکی دەڕوا لەسەر ڕێڕەوەکەی خۆی. ئەو شێوازی یاریکردنەی گواردیۆلا پەیڕەویەکە ئیلا دەبێت کەرەسەیەکی وای تێدابێت، گواردیۆلا ڕاهێنەرێکی لەو ستایلە نییە کە لەگەڵ هەموو جۆرەکانا خۆی بگونجێنێ، ڕاهێنەرێکی لەو ستایلە نییە، بۆ نمونە هەر یەکە و قوتابخانەیەکە، ڕێگەی کارکردنی گواردیۆلا ڕێگەیەکی جیاوازە، ڕێگەی کارکردنی کارلۆ ئەنچیلۆتی ڕێگەیەکی جیاوازە، واتە ئەمان بەم تەریقەیە ڕوون، کڵۆپیش ڕێگەیەکی جیاوازە، نە گواردیۆلا بەراورد دەکرێ بە کڵۆپ، نە کڵۆپ بەراورد دەکرێ بە گواردیۆلا و نە کڵۆپ بەراورد دەکرێ بە ئەنچلۆتی، نە ئەنچیلۆتی بەراورد دەکرێ بە کڵۆپ و بە گواردیۆلا. بۆ هەر ڕاهێنەرێکی تر، بۆ مۆرینۆ، بۆ چا، بۆ هەچ ڕاهێنەرێک کە تۆ ناوێنی. ڕێگەی کارکردنەکان جیاوازن. من حەز دەکەم لەم مەفهومە تێبگەن. ڕێگەی کارکردنی کارلۆ ئەنچلۆتیش ستایلێکی جیاوازە. ڕێگەی کارکردنی کڵۆپ ستایلێکی جیاوازە. ڕێگەی کارکردنی گواردیۆلاش ستایلێکی جیاوازە. یاعنی دیقەت بدەن پڕۆژەی مانچستەر سیتی. کە وەکو ئەو یاریکردنەی کە باس دەکرێت positional play، کە ئێستا یاریدەدەرەکەی گواردیۆلا خوان مالیۆ یەکێکە لە سەردارانی positional play، یعنی ئەم یاریکردنی تر کوڕە شامیلەی ڕابردوو کە تۆ چۆن ناوێنی بە تیکی تاکا ناوێنی. خوان مالیۆ یەکێکە لە سەردارانی ئەم شێوازی یاریکردنە. بۆ ئێستا یاریدەدەری گواردیۆلایە لەم تیپە و ئەم شێوازی یاریکردنەی گواردیۆلا پێویستی بەم جۆرە کەرەسە یاریزانانەیە. دەبێت تۆ ئەم کەرەستە یاریزانانەو هەبێ بەشکە بە perfect ی دەرکەوی، خۆ بەبێ ئەوانیش ئەتوانێ یاریەکان بەرێتەوە، بەبێ ئەوانیش ئەتوانێ، تەنانەت من بڕوام وایە بەبێ ئەوانیش ئەتوانێ نازناویش بەرێتەوە، بەڵام کێشەکە لە چییە؟ کێشەکە لەوەی بە perfect ی دەرکەوی. بۆ نمونە تۆ پێویستت بە playmaker، بە یاریسازێکی ناوازەی وەکو کیڤن دیبرۆینە تاوی لەو کۆنترۆڵکردنی تۆپەیە بتوانێت ڕێڕەوەکانێ بۆ بدۆزێتەوانێ. ئەبێ وا کامڵ بێ کە دیبرۆینیش ئیش نەکا کێشە بۆ پلانەکەی تۆ دروست دەبێ. لەبری لا پێویستی بە یاریزانێکە، پێویستی بە finisher ێکی بەهێزە وەکو ئێرلینگ هالاند کە خۆتان زانن هالاند لە غیابی دیبرۆینە ئەو finisher ەی نەبووە، هەر تۆپیشی بۆ ڕۆشتووە، بەڵام تا ڕادەیەک تۆپەکانی دیبرۆین. تۆپی دڵنیایی 100%ن. ئەمە ئەم ئەم خاڵەیە کە پێویست دەکات تۆ گواردیۆلای پێ جیاکەیتەوە لە ڕاهێنەرەکانی تر و هەرگیز نەیگەینیتەوە بەراوردکاری ئەمە بەم جۆرەی ئەمە پارەیە نە ڕێگەکان جیاوازن بەراوردکاری تیا نییە ئەگەر تۆ تەوێ لەم ڕێیە موناقەشەی گواردیۆلاکەی وەرە لەم ڕێیە موناقەشەی کە ئەگەر تۆ موناقەشەی کڵۆپ کەی لە ڕێگەی خۆیان موناقەشەی کە ئەگەر تۆ موناقەشەی ئەنچیلۆتی کەی لە ڕێگەی خۆیان موناقەشەی کە حیچیان نایەنە بابی ئەوی تریانەوە هەر یەکەشیان ستایل و یاریکردنێک و و تایبەتمەندیی مامەڵەکردنی خۆیانیان هەیە ئێستا حاڵی حازر من پێت دەڵێم ئانچیلۆتی بێتە سەرم پێکهاتەیی گواردیۆلا بێتە سەر مانچستەر سیتی ڕەنگە ڕەنگە نەتوانێ وەکو گواردیۆلا مامەڵە بکە گواردیۆلا بچێتە سەرەو پێکهاتەی ڕیاڵ مەدرید نەتوانێ وەکو ئەنچیلۆتی مامەڵە بکە کڵۆپیش بە عەینەن شێوە بیانگۆڕە لەبەرئەوە سیستمی بەراوردکاری بۆ ڕاهێنەرەکان تکایە وازی لێبێنن و تکایە ڕێگەکان بدۆزنەوە بە ڕێیەکانیش کەن. پڕۆژەی مانچستەر سیتی بە کوێ دەگات، لە کوێ سەر هەڵدەدات و چ بارودۆخێکە؟ بڕوا بکەن هاوڕێیان من پڕۆژەی مانچستەر سیتی یەعنی سەردەمی ئەو کاتەی کە ئیتر زۆر سەیری تۆپمە کرد و ئیتر ئاشنا بووم لەگەڵ تۆپا و بەم جۆرە ینی من دوێنێ لەگەڵ کاکامرانیش باسی و دۆخەم کرد مانچستەر سیتی من بە بەرشەلۆنەیە بینم چۆن بە بەرشلۆنەیە بینم بڕوا بکەن ساڵی 2001 و 2002 من ئەوەی بیرم بێ هاندەری بەرشلۆنە زۆر کەم بوو مەجموعەی هاندەری هۆڵندا بوو هاندەری بەرشلۆنە بوون مەجموعەی هاندەری بەڕازیلیش کە هاندەری ڕیڤاڵدۆ بوون هاندەری بەرشلۆنە بوون ئەو ئەو هاندەرە زۆرە نەبووە دەستکەوتەکانی بەرشلۆنەش ئەو زۆرە نەبوو بەم پرۆژەیە بە سەرپەرشتی لاپۆرتا و بگریشتیان و دواتر بارتۆمیۆ ڕۆسێ لە نێو ئیدارەکەیە و یۆهان کرۆیف وەکو کەسایەتیەکی گەورە لە پشتی تیپەکەوە بەرشەلۆنەیەکی زێڕین دروست کرا بەرشلۆنە گەیشتە ئەو تیپەی کە ئێستا وەکو یەکێک لە گەورەترین تیپەکانی جیهان ناوێنرێ واتە بەرشلۆنە پێش 2003 یانەیەکی مامناوەند بووە، من چەند بەرنامەش ئەمەم وتۆتەوە، بەڵام دوای 2003 بارودۆخێکی ترە. مانچستەر سیتیش لەسەر هەمان ڕیتمە ڕوا، هەمان قوتابخانەیە، هەمان کەسایەتیەکانن، هەمان پڕۆژەیە، هەمان پلانە. هەموو شتەکان لەسەر ڕیتمی ئاسایی خۆی ڕۆن. کار بۆ چی دەکرێت؟ کار بۆ وا ئەکرێت لە ساڵی 2030، لە ساڵی 2030 بۆ 35 بە هەمان شێوە. مانچستەر سیتی دەچێتە ریزی یەکێک لە یانە گەورەکانی ئەوروپا و لە پێش بەرشەلۆنەش رەنگە ناوی بێنرێ و بچێتەوە ئاستی ریاڵ مەدریدیش ناوی بێنرێ، ناڵێم لە رووی دەستکەوتەکانەوە چێتە ئاستی ریاڵ مەدرید، بەڵام ناوهێنانەکەی وەکو چۆن لە ئێستەی فوتبۆڵا کە باس لە پاڵێوراوەکانی چامپیۆنزلیگ دەکرێ راستەوخۆ هەمووان دەڵێن مانچستەر سیتی و ریاڵ مەدرید. ئا بەم جۆرە ئەڵێم لە 2030 بە جۆرێکی لێبێ 30 بۆ 35 ئەم تیپە پرۆژەیەکی هێندە ڕاستە و هێندەی مەزبووتە کە بگاتە ئەوەی کە زۆر یانە لە ئەوروپا تێپەڕێنن بەو مەرجەی گواردیۆلا و خوان مانێ و بگریشتیان لەم تیپەیا بەردەوامن و بتوانن ئەم تیپە بە ئاقاری خۆی بگەیەنن. یەک خاڵتان پێڵێم لەسەر گرێبەستەکان کە هەنێ کات بۆ نمونە ئەم تیپە کاتێ دەستکەوت و یانی سیستمی دارایی سیستمێکی قوڵە من زۆر ناتمەوێ بچمە باری بەڵام مەرج نییە کە مانچستەر سیتی یەت 6 ملیۆنەیە بە یاریزانێ 100 ملیۆنەیە بە یاریزانێ لە گرنگی و یاریزانە بێ کە 100 ملیۆنەکەی پێیە ڕەنگە ڕێکخستنی سیستمی دارایی تیپەکە لەبەرەوەی باجێکی گەورە نەدا لەبەرەوەی نەچێتە بارودۆخی ئەوەی کە تووشی باجدان و قەرزدانەی ئەم لەمە خۆی دزیوەتەوە لەو خۆی دزیوەتەوە مەجبورە پارەیەکی گەورە سەرف کا بەشکە بارودۆخی تیپەکەی ڕێ بکاتەوە چونکە مانچستەر سیتی کێشەی پارەی نییە بە هیچ جۆرێک کێشەی پارەی نییە کێشەی یاری دارایی خاوێنی نییە لە ئێستەیە باسی ئێستە بۆ کەم ڕابردوو چی لەسەر بۆ من شتێکی ترە بۆیە هەنێ جار ئەم گرێبەستە گەورانەی مانچستەر سیتی بەم جۆرە ڕێگە دەگرێت و من بڕوام وایە ئەگەر بێت و گواردیۆلا و هەروەها مانچستەر سیتی لەسەر ئەم ڕیتمەی خۆیان بەردەوام بن، لەسەر ئەم سیستمە بەردەوام بن لە 2030 بۆ 2035 جا من بە دڵنیایی پێتەڵێم یانی مێژووی بەرشلۆنە بە دووری مەزانن یەکسانی بکەنەوانێ مەگەر ڕێگری تیپێکی وەکو ڕیاڵ مەدرید و تیپەی لە داهاتووی بۆ ڕیاڵ مەدرید دروستە بێ ئەومان شەڕی خۆیان ئەکەن تا ئەو کاتەی بتوانن بەڵام بەراورد بە کارکردن چ وەکو پڕۆژەی سیتی گروپ، چ وەکو پڕۆژەی مانچستەر سیتی، چ وەکو پڕۆژەی گواردیۆلا و تکشیکی بگریشتیان کە. ئەمانە هەر دەستەی دامەزرێنەرانی بەرشلۆنەی نوێ بوون و هەر دەستەی دامەزرێنەرانی ئەو بەرشلۆنەیە بوون کە دروست بووە و نازناوی شەشی بردەوە، نازناوی پێنجی بردەوە. هەر ئەمانە بوون ئەو بەرشلۆنەیان دروست کرد. ئێستەش لێرە لە مانچستەر سیتی کار بۆ دەکەن، وەکو بینیتان وەرزی ڕابردوو مانچستەر سیتی پێنج نازناوی بردەوانێ کە ئەمەش شتێکی مێژووی زۆر تایبەت بوو بۆ مانچستەر سیتی. بۆیە ڕێگەی مانچستەر سیتی بە بڕوای من ڕێگەیەکی ڕاست و دروستە، مەرج نییە ئەم ڕێگەیە لە ساڵ و ساڵی داهاتوو بپێکرێ، بەڵام ئەم تیپە کار بۆ دەکات، ئێستا وەرە سەیری کەن دیقەت بدەن لەم تیپەیە، ناڵێم هاوشێوەی ڕابردووی بەرشلۆنە، بەڵام ئێستەش لەم تیپەیە یاریزانە لاوەکان نزیکە لەوەی دەرکەون، بۆ نمونە ڕیکی لویس یەکێکە لەو یاریزانانەی کە دەیەوێت دەرکەوێت. فۆدین ئەستێرەیەکی لاوی یانەکەیە و تا ئێستا ئەگەر یانی بڵێین لە وەرزی ئەمساڵا ناوی بێنم لە ئاستی هالاندا ناوێنم بۆ یەکلاکردنەوەی ئەنجامەکان بۆ مانچستەر سیتی، واتە ئەگەر ئەنجامەکانی مانچستەر سیتی بڵێین دەبێ بڵێین هالاند و فۆدین ئەم دوانە ڕۆڵی کاریگەریان هەیە. ئێمە ئەستێرەیەکی لاوی تیپەکەیە بۆپ ئەوە تا ئێستا سەرخراوە ئەستێرەیەکی لاوی تیپەکەی و چەندین ئەستێرەی تر لە تیمی لاوانەکە بڕۆ سەیری ئەنجامی لاوانەکانی مانچستەر سیتی کەن. کەواتە سیستمی بەڕێوەبردنی مانچستەر سیتی سیستمێکی تەندروستە و سیستمێکە لەوەیە کە پشتی پێ بەستی بۆ داهاتوو وەکو دوێنێش باسم کرد کە تۆ یەیت دەتەوێت بۆ گواردیۆلای بکەی بە پێوەر لەوەی کە بچێ ڕانەرایەتی تیپێکی تر تاقی بکاتەوە ئەو کەسە هەڵەیە کە دێت بەراوردکاری گواردیۆلا لەگەڵ ڕانەرەکانی ترەکە یاخود ڕانەرەکانی تر بەراوردکاری بە گواردیۆلاکە چونکە گواردیۆلا لە سیستم و لە قوتابخانەیەکی تۆپی پێیا کار دەکات کە پێویستی بەم کەرەسانەیە بەبێ ئەم کەرەسانە کاری ناکرێ و ڕەنگە بچێتە ئەو بابی ئەو قوتابخانەوانێ نەتوانێ ئەو سەرکەوتنە بەدەست بێنێ کە لە مێژووی ڕانەرایەتیا بەدەست هێناوە بۆ کڵۆپیش عەینەن شتە بۆ ئەنچلۆتیش عەینەن شتە لەبەرەو بەراوردکاری بە هیچ جۆرێک من لەگەڵی نیم و من پێم وایە بەراوردکاری نامەنتقیە چونکە کەرەسەکان شوێن تا شوێن گۆڕانکاری پێدا دێ و گۆڕانکارەکان ڕوون دەبێتەوە. ئەمە قسەیەکی کورت بوو لەسەر مانچستەر سیتی حەزم کرد کە بیکەم و ئەشمەوێ یەک خاڵ ئاماژە پێ بەم. زۆر کات لەگەڵ زۆر هاوڕێیان من کەوتوومەتە مناقەشەی ئەوەی rating ی 10 لە لەوایحی فیفا یاخود لە سیستمەکانا زۆر قورسە بدرێ بە یاریزان. یانی تۆ 10 دەدەی بە یاریزان چۆن پلەی دەی بە یاریزانێک دای من ئەم کێشەیەم هەبووە لەوەی کە ئێستاش راپۆرت بڵاوەکرێتەوە ڕۆناڵدۆ 40 یاری 10 لە دەی وەرگرتووە مێسی 60 یاری 10 لە دەی وەرگرتووە و ئەمە و ئەو یعنی من قەت قەناعەتم بەمە نییە مە ئەمە هەچ کەسە و بۆی کە هاندەری میسیە مووی هەواڵەکەی بڵاو بکەنەوە چێمە بڵاوەکاتەوە هاندەری ڕۆناڵدۆ هەواڵەکەی بڵاو کەنەوە بڵاوەکاتەوە لەبەرئەوەی rating ی 10 کە بدرێ بە یاریزان ئەمە شتێکی زۆر زۆر قورس و ئاستەمە. تۆ ئەبێت ئەم یاریزانە لە خولێکی یەک تا خولێکی نەوە کاریگەری تەواوی هەبێ بەسەر ئەم یاریەوە هەڵسەنگاندنەکە و هەموو ئەو تۆپانەی قاچی هەموو ئەو تۆپانەی یەتە قاچی لە پاسدانی لە مراوغەکردنی لە شوتدانی هەمووی هەدەفەکان پێکی هەمووی هەدەفەکان پێکی یانی بۆ نمونە تۆ پێنج بڕینەکەی لە ناو یاریگاکە هەر پێنج بڕینەکە و سەرکەوتوو بێ سێ لێدان لێی بۆ گۆڵ هەرچێکی سەرکەوتوو بێ سێ هەل دروست سێ هەلی گۆڵ تۆمارکردن دروستەکەی هەر سێ گۆڵەکە هەر سێ هەلەکە دروست بێ مەزبوط بێ بە درێژایی 90 خولەکی یاری تۆ لە ڕیتمێکی بەرزی یاریکردنابی بە هیچ جۆرێ لەم ڕیتمە نەیتە خوارەوانێ ئەمە ئەکرێ تۆ پێی بڵێی 10 لە دەوەری پێی دەدەم لە یاریەکە کە هیچ یاریزانێک لەوەیا نیە حەج یاریزانێک نەیتوانیوە بە درێژایی 90 خولەک لە هەموو شتێک تا perfect بێ شتی وا نیە لە فتبۆڵە هالاند شەوی ڕابردوو پێنج گۆڵی تۆمار کردووە لە 72 خولەک 73 خولەکە rating ی 9.7 وەرگرتووە کە پێنج گۆڵی تۆمار کرد یعنی پێنج گۆڵ هی چوار یاریی سێ یاریە یاریزانێک بە چوار یاری پێنج گۆڵ بکە هەمووان گەونە ستایش و هاوارکردن بووی ئەو بە سێ یاری بیکا هەر زیاتر. هالاند هاتووە بە 71 خولەک پێنج گۆڵی کردووە. 9.7 ئەم یاریە ئیراوەتێ. 9.7 کەواتە ئەم rating ی 10 لە دەیە یعنی من پێ دەڵێم هەموو کاتێک هەواڵ بڵاوکردنەوە هەرەوە نییە کە بڵاوە بێتەوە بەڵکو بۆ سەرنجڕاکێشان و بۆیە کە یعنی پێوەی مەژغوڵ بی بە پێنج گۆڵ لە ماوەی 70 خولەکان 9.7 ی وەرگرتووە، بەڵام بە درێژایی 90 خولەک تۆ وەرە بێنە پێش چاوی خۆت یاریزانێک چۆن 10 لە 10 وەرەدەگرێت. ئەبێ بیرکەیتەوە لێی و بزانی ئەم 10 لە دەیە چۆن دەدرێ، لەبەرئەوە ئەم شتە ئەسڵی نییە. ئەم شتە ئەسڵی نییە وەکو واقعەکەی. زۆر بە خێرایی وەڵامی پرسیارەکان ئەیەمەوانێ و دەچمە سەر تەوەری دووەمم گەر هاوڕێیانم هاوکاریم بکەن بۆ کۆبوونەوەکەی دوێنێ. بەسەر چاو کاکە کازیان گیان قوربانت بم سوپاس دەکەم کاکە کازیان. باشە بۆ لە بایرن سانێ ئاستی سفرە بەڵام تۆخێڵ هەر بە سەرەکی یاری پێدەکات لە کاتێکدا تێلۆ زاراگۆزا هەردووکیان لەو باشترن؟ ئەوە کاری هونەری ڕاهێنەرە منیش من هەمیشە وتومە وتومە تێبگەم لەوەی ئەنتۆنی ئیشی چیە لە مانچستەر یونایتد کە شکور بۆ خوا ئێستا ئەنتۆنی یاری ناکا لە مانچستەر یونایتد وە سانێش بە هەمان جۆر وتومە کە زیانی زیاترە وەک لە سود بۆ بایرن بەڵام ئەوە پلانی ڕاهێنەرە ڕاهێنەر دیارە توانایەکی لێ ڕابینێ بۆیە بەو جۆرە یاریەکە کاکە مەسرور گیان قوربانت بم. کاک موحسین ئەڵێ تیمێکی زۆر باشن سیتی تیپێکی یەکگرتووی گواردیۆلاش لە ساڵی خۆیە و هالاندیش لە ساڵی خۆیەتی. کاکە محەمەد ئەڵێ پێم وا نییە مباپێ شایانی ئەو هەموو شتە بێت، یاریزانێکی باشە بەڵام بەو شێوەیەش نییە لە ساڵانی ڕابردوو هێندەی سەڵاح و دیبرۆین و ڕۆدری و بڕوا بکەن لە 5 ساڵی ڕابردووە هیچ کەس لە تۆپی پێ لای من لە سەڵاح باشتر نەبوو وەکو ئاستی تاک. وەکو ئاستی تاک و وەکو دەرکەوتن یانی لە کاتی خراپی ئەنجامەکان لیڤەرپوڵیش هیچ کەس وەکو سەڵاح باش نەبوو لە کۆی گشتی یاری کە کۆی دەکەیتوانێ لە کۆی یاریانەی کە کردوێتی ئەوە هالاند ژمارەی گۆڵەکانی ئەوە شتێکی ترە کە مقارنەیکەی. کاک ئاکۆ ئەڵێ خۆم تا سەر ئێسقان anti گواردیۆلام بەڵام خۆی زیاتر لە جارێک باسی لەو کردوە کە ئەم شێوازی یاریکردنەی بە یاریزانی سوپەر دەکرێت کە خۆی کەسێکی متەوازعە حەقی خۆشیەتی ئەم تیپانە وەردەگرێت کە کاریگەڕیکی لە پشتە و دەستی کراوە. ئێ تۆش هەموو شتەکان لە گواردیۆلاوە وەرگرە ئەوەی کە نازانێ قسەی لەسەر کا و ئەوەی کە ئەڵێ هاندەری گواردیۆلام و هێشتا هیچ لە گواردیۆلا حاڵی نەبووە هەر پێویست ناکا موناقەشەی لەگەڵا بکەی. ئەسڵی گواردیۆلا خۆی دانی پیانێ خۆی باسیەکا گواردیۆلا لەم ستایلەیا کار دەکا من پێت دەڵێم ئێستا ناڵێن ئەم تیپە بەهێزە من پێت دەڵێم ڕەنگە کارلۆ ئەنچیلۆتی بێتە سەر ئەم تیپە نەتوانێ وەکو گواردیۆلا بارودۆخی پێ بکا کە کارلۆ ئەنچیلۆتیم پێ یەکێکە لە هەرە باشترترین و سەرکەوتووترین ڕاهێنەرەکان لە مێژوو تۆپێ بەڵام قەناعەتم وایە بیخەرە سەرم تەشکیلەی گواردیۆلا من پێم وا نییە وەکو گواردیۆلا بکات لەبەرئەوە قوتابخانەکان لێک جیا بکەن و بارودۆخەکان جیاواز کەن. کاکە مەسرور ئەڵێ پێم وانیە گواردۆلا تا 2030 بۆ 35 بەردەوام بێ بەڵام پڕۆژەکەش بەردەوام بێ مانچستەر سیتی هەرە بێ بۆ تیپەی کە من باسم کرد. تەبعەن کاک جوتیار ئەڵێ مانچستەر سیتی زیرەکترە لە یانەکانی تر بە تەکیدەوە هەیە لەبەرەی سیتی بە پڕۆژە و بە بارودۆخێکی جیاواز گرێبەستەکان واژووەکە. کاکە ڕێکار من باسم لەوە کرد خۆم باسی تکسیکی بگریشتیانم بۆ کردی وتم پرۆژەکە لە بەرشلۆنە شا باسی تکشیکی بگریشتیانم بۆ کردووی و باسی خوان مالیۆشم بۆ کردووی ئێستا کاریتە دەری گواردۆلا و باسی گواردۆلاشەکەم نەخێر سەرکەوتن ئێستا ڕاهێنەری وەکو سیستمی ڕابردوو نییە یەک کەس بێ ئێستا ستافێکی بەڕێوەبردنێ هەیە ستافێک هەیە ئامارەکانی دوای یاریەتێ rating ی یاریزانەیاتێ هەموو ئەم دۆخانەتەیاتێ تیمێکی هونەریە تیمێکی هونەریە کە پێکهاتووە لە چەند کەسانێک لەوەی ئەم تیپە بەڕێوە بن نا هەچ هەرگیز ئەو جۆرە بە تەنیا بۆ ڕاهێنەر ناگرێتەوە کاکە سەید ئەحمەدیش دەستی تۆش خۆش. شتێکی گەورە ڕووی یا دوێنێ دەبینن کۆبوونەوەیەکی تایبەتمەندە سەرۆکی دوو وڵات لە پێشوازی کێیە؟ لە پێشوازی کیلیان مباپێ یاخود کیلیان ئێمپاپێ کە کو ناوێنن. ئێستە ڕەنگە ئەم بابەتە شی بکەیتەوانێ زۆر هاوڕێ پێی بڵێن بڵێن کاکە وەڵا مباپێ زۆر لە قەبارەی خۆی گەورە کراوە. وەڵا کاکە مباپێ شایەنی ئەوە نییە. ئێ کاکە خۆ ئەوە من نیم ناچارم باسی مباپێ بکەم. ئەوە من نیم کە بێم بە زۆر باسی مباپێ بکەم. وە فەرزی کەم بەسەر تۆیا باسی مباپێ کەم. یعنی ئەبێ بە مەنتق بیر بکەیتەوانێ. بەڵێ ڕەنگە کۆمەڵێ دیوی وەرگری شتێکی ئاسایی بێ بەڵام تو بێنە پێش چاوی خۆت کاک. سەرۆکی فەڕەنسا، میری قەتەر، کە لە ماوەی ڕابردوو میری قەتەر دیارترین کەسایەتی بووە لە ماوەی ساڵی 2022 بۆ 2023 و 2021 یش بە بۆنەی مۆندیال و بە بۆنەی ئەم شتانەی کە هەبووە. ماکرۆنیش خۆتان هەمووتان دەزانن سەرۆک وەزیرانی فەڕەنسا و تر ئەم ئەم یانی سەرۆکی فەڕەنسا و لەوەی کە بارودۆخەکان لە فەڕەنسا چۆن بەڕێوە با چۆن بەڕێوەی نابا کەسایەتیەکی گەورەیە و جاری پێشوو ڕۆڵی هەبوو لە هێشتنەوەی مباپێ، هەردووکیان وەستاون لە پێشوازیکردنی کیلیان مباپێ بۆ کۆشکی سەرۆکایەتی. ئەمە واتای زۆرە. ئەمە لەو بابەتە تێبگەن کە ئێستە وەرزش هەموو شتێکە. کە دەڵێی وەرزش ئەوە گرێ و بە یاریەکەوە کرا ئەمە بابە سیاسەت ئیلاقەی چیە بە وەرزشەوە؟ ئیلاقەی هەیە کاکە ئیلاقەی هەیە ئێستە جیهان focus ی خسۆتە سەر وەرزش خۆست focus ی خسۆتە سەر فوتبۆڵ لەبەرەوە سیاسەت و ئابووری و هەمووی ئەگەڕێتەوە سەر وەرزش ئەوە بەڵگە ئەوە بەڵگە. سەرۆکی دوو وڵات لە پێشوازی یاریزانێکی تۆپی پێ. یاریزانێکی تۆپ پێ کە تەمەنی تەنها 24 ساڵە. دوو سەرۆک وڵات. لە کۆبوونەوەیەکان کە بەپێی دوایین زانیاریەکان بە بێ فابریسیۆ ڕۆمانۆ بڵاوی کردۆتەوە بە پێوەی میدیاکانی فەرەنسا بڵاویان کردۆتەوە مباپێ سەرەڕای ئەم کۆبوونەوەیە کە باس لەوە دەکرێت بۆ قەناعەت پێکردنی ئمپاپێ بۆ بۆی کە لە پاریس سانجێرمانە بەردەوامێ بەڵام ئمباپێ ڕەتی یاوەتەوە بە سەرۆکی هەردوو وڵاتەکە ئەمە من ناڵێم وای وتووە ئەمە زانیاریەکانی ناو فەڕەنسان ئەڵێن ئەم کۆبوونەوە بۆ کراوە مباپێ قایل بکرێ بۆی لە پاریس سانجێرمان بەردەوام بێ بەڵام کیلیان بڕیاری خۆی پێ ڕاگەیاند و وتوویەتی من بڕیارم سوورە لەسەر ڕۆشتن لە پاریس سانجێرمان و داوای هەردوو سەرۆکەکەی ڕەتکردۆتەوانێ کە قەتەڕ و فەڕەنساش کە یەکیان زێدی خۆیەتی، وڵاتی خۆیەتی، سەرۆکی وڵاتی خۆیەتی. وەرزش ئێستا لە کۆی کایەکانی ژیان باسی کای دینی و شتانە ناکەمەوە شتێکی ترە بەڵام ئێستا لە ڕووی سیاست و لە ڕووی ئابووری لە ڕێودۆخانی کە دەوترێت وەرزش لە هەمووی گەورەتر و لە هەمووی لە پێشترە. بارودۆخی ئەم کۆبوونەوەی ڕۆشتنەکەی مباپێ تەبان با هەقێکیش بین بەوەی کە ئەو نەقدەش تەواوە. فلۆرنتینۆ پێرێز بزانن کەسێکی زۆر گەورە و زۆر تایبەتمەندە لە تۆپی پێ. باوەڕ بکەن ئەوەی پێرێز بیری لێکاتەوە لە تۆپی پێ، ئەوەی پیرێز پلانی بۆ دانێ لە تۆپی پێ شتێکی گاڵتە نییە. پێرێز بیرمەندی تۆپی پێ. ئیتر لەگەڵیا قۆرخکارە ئیتر نازانم هینی حەکەمێی تەپاڵ ئەم لایەی تەپاڵ ئەو لایە پێی تەپاڵ دزی پاڵەکەی گەندەڵی پاڵی هەرچیکی پاڵەکەی ئاساییە ئاساییە ڕەنگە و مەوجود بێتیایە بەڵام پێرێز بیرمەندێکی گەورەی تۆپی پێ و ئەو کارانەشی دەیکات دەزانێت چۆن دەیکا ئێ خۆ ئێستا ئەو یعنی جورئەتی چ ناوێکی ترتان بینیوە وەکو ڕیاڵ مەدرید ناوی بێ لە گرێبەست کردن لەگەڵ مباپێ لە کاتێکا ڕیاڵ مەدرید شەڕی سوپەرلیگیش ئەکا لەگەڵ یوفا و جیانە و بەشداری پاڵەنتەکانی یوفاش ئەکا شەڕی پاڵەوانێتیەکانیش ئەکا و ئەوە هاتووە شەڕی یاریزانەکانیش ئەکا ئەوە لەم لاوە پلانی بۆ ئەلفۆنسۆ دێڤزیش داناوە لە بایرن پێرێز بەلایەک هانی وەکو کاک کامران وتەنی کە پێی دەوڵتڵێ سەرۆک پێرێز، ئەم سەرۆک پێرێزە بۆیە کە پێرێز یانی بە جدی گەورەیە لە تۆپی پێ. ئەوە تا دوو وڵاتی وا کردووە کە کۆبنەوە سەرۆکانی پێشوازی لە یاریزانێ بکەن قەناعەتی پێ بکەن. ئەمە هەواڵەکانی ناو فەرەنسا بەم جۆرەڵێ. لەبەرئەوە پاش ئەم کۆبوونەوەیش باس لەوە دەکرێت فابریسیۆ ڕۆمانۆ وەکو کە بڵاوی کردۆتەوە دەڵێت مباپێ بڕیارەکەی سوورە لەسەری و بە هەردوولای ڕاگەیاندووە لەوەی کە بڕیاری ڕۆشتنی لە پاریس سەنجێرمان بڕیارێکی کۆتاییە، کۆتایی وەرز کیلیان ڕیزەکانی پاریس سەنجێرمان جێدێڵێت، بەڵام بەبێ ئەوەی کە ئاماژە بەوە بکات کە مباپێ وتوێتی دەچمە ڕیاڵ مەدرید، نا، تەنها ئاماژەکان و هەواڵەکان لە ئیسپانیا و لە فەڕەنسا و لە لای ڕۆمانۆ و لە لای چەند ڕۆژنامەنووسێکەوە دەڵێن دەچێتە ڕیاڵ مەدرید لەبەرەی ڕیاڵ مەدرید گرێبەستی ژێربەژێری لەگەڵ ئەم یاریزانەیا کردووە. ئێ خۆ واقعە ئەمە، لەبەرەی ڕیاڵ مەدرید ریال مەدرید هاوینی رابردووتر گرێبەستی لەگەڵ مباپێ هەبوو، 2022 2022 ریال مەدرید گرێبەستی لەگەڵ مباپێ هەموو شتێکیان تەواو کرد، لەوەیا بوو کە یاریزانەکە بێت و تەواوی گرێبەستەکە واژوو بکات و کاتی گرێبەستەکەی لەگەڵ پاریس سانجێرمانا کۆتایی هاتبوو، یاریزانێکی ئازاد بوو لە بازاڕا و فایزە لاماری یەک دوو کۆبوونەوەی لەگەڵ بەرپرسانی ریال مەدریدا کرد کە دایکی مباپێ و بریکاری کارەکانیەکە هەموو شتێک کۆتایی هات لەوەی کە مباپێ پەیوەندی بە ریال مەدریدەوە بکا و بەشداریی مەشقەکانی ریال مەدرید بکا، بەڵام ماکرۆن هاتە سەر خەت و لەگەڵ خلێفی، دایکی مباپێ، باوکی و هەروەها خودی مباپێشیان رازی کرد کە بۆ دوو وەرزی دیکە گرێبەستەکە نوێ بکرێتەوە و کۆمەڵە شایستەی دارایی گەورەی بۆ دانرا و ئازادیش درایەوە بە مباپێ. ئازادیش درایەوە بە مباپێ کە پاش ئەم دوو ساڵە. لە ساڵی سێ مباپێ خۆی ئازادە ئەگەر لەسەر ئەم بڕیارەی سوور بوو کە پاش کۆتایهاتنی ئەم گرێبەستە لە پاریس سانجێرمان بڕوا خۆی ئازادە پاریس ناتوانێت هیچ ڕێگریەکی لەبەردەمدا دروست بکات. بە جۆرێکیش توانای ئەوەشیان هەبێ بژاردەی ساڵێکیشیان لەبەردەمایە ئەگەر بێت و بارودۆخەکە بەو جۆرە بێ گرێبەستەکەی مباپێ بۆ تاوینی 2025 یش نوێ بکرێتەوە. بۆیە لەسەر ئەو گرێبەستەی پێشوو ئەو هەڵوەشانەوەی ریال مەدید بۆ بەردەوامی ئەوەی ریال مەدید لە 2002 ریال مەدید بەردەوامیە لەگەڵ مباپێ بۆیە ئەکرێ ئەمری واقع بێ ینی ژێر بە ژێری شەکە کرابێ لە بری ئەوان پێشتریش ڕێکەوتنێکی پێشوەختیان هەیە سەبارەت بە پاریس سەنجەرمان و بڕیاری نەگەڕانەوەی مباپێش بەپێی گرێبەستەکەی پێشوو کە نوێ کراوەتەوە بەڵێ بەو جۆرێ مباپێ بۆ دوو ساڵ گرێبەستەکەی نوێ کاتەوە دوایم دوو ساڵە سەرپشکە لەوەی کە گرێبەستەکەی نوێ دەکاتەوە یاخود ئەوەتا وێستگەیەکی نوێ بۆ یاریکردنی دەدۆزێتەوە. بارودۆخەکانی کە بینیتان دوامین یاری پاریس سەنجەرمانیش لە خولەکی 60 لویس ئینریکی مباپێی بردە دەرەوە، ئەمەش وەکو هەڵوێست وەرگرتنێک بەرامبەر بەوەی کە مباپێ سوورە لەسەر بڕیاری ڕۆشتن لە دەرەوەی پرۆژەکەی، بۆیە ئێنریکیش بە مباپێی وت وتی بابزانیت لە ئێستا شەوانێ من بیر لەوە ئەکەمەوە کە تۆ لە تیپەکەمان نەماوی، بۆیە لە یارەکەیا بە ناچاریەوە یەنمە دەرەوانێ. یاریزانێکی تر بەشداری پێکەم لە شوێنە لە کاتێکا ئەنجامەکەش پێویستی بە مباپێ بوو ئەنجامی ئەو یاریە پێویستی بۆ بوو مباپێ لە ساحەکەیا بمێنێتەوە بەڵام لویس ئینریکی گوێی پێ نەدا لەگەڵ پرۆژەی یانەکەیا هەڵناکەی دیتە دەرەوانێ بەو جۆرەی کە ئێمە دەتوانین بە بێ تۆش یارەکە بەرینەوە یارەکە ڕێخێن. کاک هێمن ئەڵێ گواردیۆلا ئیبداعی کردووە لە ڕانەرایەتیدا من هەرگیز هاندەری نەبووم بەڵام ئەمە ڕاستیە. ئەوە ڕەنگە لای تۆ ئیبداع بێ ئاسایشە لای تۆ ئیبداع بێ بەڵام لای من مەنهەجە. نەخێر گواردیۆلا ئیبداعی نەکردووە لای من لە فوتبۆڵا. بەڵێ گۆڕانکاری کردووە هەموو کەسێک گۆڕانکاری ئەکا لە شوێنێکا بەڵام گواردیۆلا لەسەر مەنهەج ئەڕوا. لەسەر مەنهەجی یۆهان کرۆیف ئەڕوا. ئاوا ها ئاوا ڕێگەکەی بۆ دانراوە ئەو سەری ڕێگەکەی لێ دیارە. بە هیچ جۆرێک لادانی تیا نیە ئەم ڕێگەیە. ئەبێت لەسەر ئەم ڕیتمە بڕۆی. تۆ کەرەسەیەک ئەبینی گۆڕاوە یاریە تەشکیلە ئەگۆڕێ ئەمە ئەگۆڕێ نا. ڕیتم تۆ خۆی ئەو ئەو سیستمە مویمە کە تۆ پێوەی بەڕێوەچی. گواردیۆلا وەرگرێکی زۆر باشە و لە قوتابخانەیەکی زۆر باشدا کار دەکات و کارێکی زۆر گەورەی کردووە بۆ جوانترکردنی قوتابخانەکەی یۆهان کرۆیف. وازحە؟ ئەمە بەم جۆرە با با وەڵامی ئەوەت بدەمەوە. کاک محەمەد دەڵێ بۆچی شیکارەکانت لەسەر خولی عێراق ناکەی هەرچەندە خولی عێراق زۆر زەعیفە. وەڵاهی کاک محەمەد من حەزم بە کاری ناوخۆ نیە خۆم دەچم متابعەم لەگەڵ یاریزانەکان پەیوەندیم باشە لەگەڵ ڕانەرەکان پەیوەندیم باشە بەس حەزم بە شیکاری ناوخۆ نیە لەبەرئەوەی نە بەرپرسەکانی ناوخۆ بۆ ئەوە دەگوزەرن نە بارودۆخی یارەکانیش بەو ڕێگە دەدەن تۆ کاتێکی وا تەرخان کەی بۆ ناوخۆ. کاکە سان من نەموتووە بەس مەبەستم لەوەیە هەنێک خەڵک وا مباپێ ئەڵێن نەخێر مباپی یەکێکە لە گەورەترین یاریزانەکانی ئێستەی فوتبۆڵ. کاک ڕێکار ئەڵێ مباپێ لە خولی فەرەنسی بڕا خولەکە زیانی پێگا لە ڕووی پەخش و سپۆنسەر و بینە تەبعەن هەموو ئەمانە ئەی خۆ تەبعەن ئەو خۆ بە گاڵتە نییە کە سەرۆکی وڵات و ئەمانە هەموو یەنە پێشەوە تاوان کۆمەڵێ زیانی ئابووری گەورەی رێوە تا لە ئێستەوە تیباس ئەڵێ ئەڵێ مباپی بێتە ڕیاڵ مەدید خولەکەمان دەبێتە بەهێزترین خولی جیان تیباس ئەو سەری لێ دیارە ئەزانێ چی کۆمپانیای ڕیکلام و چی سپۆنسەری یەن بۆ پەخشکردنی یارەکان و ڕەنگە پارەی پەخشی یارەکانی لالیگا دوو هێندە زیاد بکە هەتا ئەستێرەی زیاتر لە تیپەکەدا بێت تاوان پەخشی یاری و زیاکە سپۆنسەری و زیاکە هەمووشت پێشهاتەکان ئەم شتانە چاوەڕوانکراون لە فوتبۆڵە ڕووبدەن و و پەیوەندیەکی گەورەشیان هەیە بە بارودۆخی فوتبۆڵ. شیکاری وەرشی لێرەدا بە کۆتا دێنم. شاد و کامەران بن. خواتان لەگەڵ.